بخەینە سەر ئەم وێنە دەرەجە یەکەی لێرەیە. چ بکەین باشە؟ بێینەوە سەر فلتەر، وتمان دەی یەکەم جار بیکەینە چێ؟ Smart Convert و Smart Filter. لێی بگەڕێن تاوەکو بە کەیفی دڵی خۆی، بە کەیفی processor ی خۆی ئیش بکا. ئینجا بێیتەوە فلتەر، ئەم filter gallery لەگەڵ filter gallery خوارەوەی هەر هەمان شتە، بۆیە دەتوانی لە ڕێگەی keyboard ش Alt Control F لێ بدەی یەکسەر بێیتە ناو filter gallery. کاتێک کە هاتی ناو filter gallery، ئێستا من شتێک بە ئێوە دەڵێم، بۆ نمونە بێیتە بەشی سکێچەکان، ئێستا لێرە ئەمە بڵێین Control Zero لێ بدەین با بە تەواوەتی وێنەکەمان نیشان بداتن. ئێستا بە تەواوەتی Control Zero وێنەکەمان پیشان بدات. لێرە سوکە render ە گوڵ سەرەکیەیە لێرە تاوەکو بە کەیفی دڵی خۆی، بە کەیفی ئەوەی خۆی ناوی چیە، گوندۆرەی خۆی ئیشەکەی دەکا. سەبرێکی لێ دەگری، لەبەر ئەوەی برێن کۆمپیوتەرەکانی ئێمە بە زۆریان لاپتۆپن و تاقە و توانایەکی وایان نیە processor و graphic card ێکی وا بە خۆتیان نیە، بۆیە باشترین شت چاوەڕێ کردنە. لۆی ئەتوو ئێستا برێن ئەمە بگرینەوە بێینە سەر سکێچەکان. کاتێک کە دێیە سەر سکێچەکان، هەر یەک لەم سکێچانە کەوا دادەگری.